تا دێت نرخی ئۆتۆمبێل زیاتر بەرز دەبێتەوە، بەپێی زانیارییەکان لە ماوەی دوو ساڵی ڕابردوو هەر ئۆتۆمبێلێک 3000 بۆ 4000 دۆلار چۆتە سەری، ئۆتۆمبێلی بەکارهاتووش نزیکەی 700 دۆلار بۆ 1000 دۆلار. بەشێک لە فرۆشیارانی ئۆتۆمبێل دەڵێن، هۆکاری گرانبوونی نرخی ئۆتۆمبێل بۆ شەڕی ئۆکرانیا و رووسیا دەگەڕێتەوە، چونکە ئۆکرانیا بەشێکی زۆری ئاسنی وڵاتان دابین دەکات، بەتایبەت کۆمپانیاکانی وەکو تۆیۆتا. لە شوێنی خۆی گران بووە، بۆ نمونە سەیارەی خلیجی زیاتر گران بووە لە کامریەکە لەگەڵ پارە بۆ ئەمساڵ 40 وەرەقەی چۆتە سەر. ئەمەریکیەکانیش بەعام گران بۆ بەهۆی ئەوەی کە لە ئەمریکا سیارەکەمە لە دوبەیش سیارەکەمە تەڵەبێکی زۆر زۆری لەسرە ئێستا بەعام بازار وەستاوە بە حکمیەوەی کە سیارە زۆر گرانە خەڵکانێکی پێی ناوێرن ئەگەر سارێک بە 125 گەڵا بوو بێ سەنیەک ئەمڕۆ چوو 145 گەڵا ئەگەر کامریەک بە 220 گەڵا 25 گەڵا بوو بێ ئێستا بە 275 گەڵایە بە عام وەستاوە تۆزێک ینی هیچ ینێکی تیا نییە فرۆشتن و کڕین کەم بۆتەوە. بەهۆی گرانی نرخی ئۆتۆمبێل، ئێستا بازاڕی کڕین و فرۆشتن بە ڕێژەی 60% کەمی کردووە، ئەو گرانیەی نرخی ئۆتۆمبێل تەنها بۆ ئۆتۆمبێلی بەکارنەهاتوو نییە، بەڵکو بۆ ئۆتۆمبێلی دەستی دووش هەر وایە. ئەم هاوڵاتیە مامەڵەی کڕین و فرۆشتنی ئۆتۆمبێل دەکات، دەڵێت، بەنیازی کڕینی دە ئۆتۆمبێل ڕۆیشتۆتە دوبەی، بەڵام لەبەر گرانی نرخەکەی بەدەستی بەتاڵ گەڕاوەتەوە. کاکە گیان هۆکارەکەی ئەوەیە یەکەم ئاسن عالەمیان گران بووە دووەمین شتیشی لە دەروی وڵات سارەی کارەبایی زۆر بەرهەمەێنرێ هۆکارەکەی ئەوەیە جا دوای ئەوار لە دەرەوەی وڵاتیش سیارە گران بووە لە هەموو شوێنە گران بووە من بۆ خۆم ئاوا دوو هەفتەیەک لەمە پێش لە دوبەی بووم وا ڕۆشتم سیارەی جملە بێنم زۆر بێنم هەر سیارم بۆ نەکڕاوە وای هاتوومەتەوە بەهۆی ئەوەی لەوێش لە شوێنی خۆشی گران بووە زۆرتر سەیارەی توێتا زیاتر زۆر گران بووە ئەو هۆکار بوو بۆ بەرزبوونەوەی سعری هەموو سیارێک تر تۆ باسی عامی بازاڕکەی عام هەمووی گران بووە بەڵێ نیسان سەنی پێشتر بە سە دە گەڵا بوو ئێستا تقریبان سعرەکەی چۆتە 140 گەڵا 42 گەڵا بەپێی پێشبینییەکان دەوترێت نرخی ئۆتۆمبێل لە چەند مانگی داهاتوو زیاتریش بەرز دەبێتەوە، بەجۆرێک نزیکەی 900 دۆلاری دیکەی دەچێتە سەر، بەتایبەتی ئەوانەی مۆدێلیان 2022 ە، ئەگەر بەم جۆرەش بێت هێندەی دیکە بازاڕی کرین و فرۆشتنی ئۆتۆمبێل دەوەستێت. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.